بۆ بەردەوامی ناردنی موچە لە بەغداوە تەوتین کراوەتە مەرج و هەرێم دەبێت داهاتی ناوەخۆش ڕادەست بکات. بەیانی ئەردۆغان دێتە بەغدا و دواتریش هەرێم مەترسی ئامانجێکی هاتنەکەی کاردانەوەی زۆر بەدوای خۆی دادەهێنێت. لەبارەی هاوکاری پارتی بۆ سوپای تورکیا بۆ جوڵەی سەربازی لەناو هەرێم لە بەغداوە زانیاری ئاشکرا بوو. سڵاوتان نێبێ لە ئەستاندەرەوە گرنگترین هەواڵەکانی ڕۆژتان پێشکەش دەکەین. سەرچاوەیەک لە وەزارەتی دارایی عێراق ڕایگەیاند هەرجی بەغدا بۆ ناردنی موچە بریتیە لە بەبانکیکردنی موچەی موچەخۆرانی هەرێم بە بانکەکانی ڕەشید و ڕافیدەین و بانکی TBI. هەر لەم بارەوە تەیب سامی وەزیری دارایی عێراق لە نووسراوێکدا ئاماژەی بۆ کردووە بەلە بکرێت لە ناردنی ناو زانیاری فەرمانبەرانی هەرێم بۆ ئەوەی هەژماری تایبەتی بۆ بکرێتەوە لە یەکێک لەو سێ بانکە و دوای ئەوە موچەخۆر دەتوانێت لە بانکە هەلیەکان و نووسینگە مۆڵەت پێدراوەکانی هەرێمی کوردستان موچەکەی وەربگرێت. تاوەکو ئێستا حکوومەتی هەرێمیش بەڕسمی هیچ وەڵامێکی نەداوەتەوە لەسەر جێبەجێکردنی پرۆسەی تەوتین و ڕادەستکردنی داهاتی ناوەخۆ، بەڵام لیژنەیەکی حکوومەتی هەرێم بۆ ئەم مەبەستە چوونەتە بەغدا. هاوکات لەلایەکی دیکە بە گوێرەی زانیاری ستاندەر بەغدا نووسراوێکی یاراسای حکوومەتی هەرێم کردووە کە بە گوێرەی یاسای بودجە داهاتی ناوەخۆ ڕادەست بکات بۆ ئەوەی کەوا هاتنی ئەو پارەیە لە بەغدا بەردەوام بێت. بڕیارە سبەی دووشەمە ڕەجەب تەیب ئەردۆغان سەرۆکۆماری تورکیا و وەفدێکی باڵای تورکیا بگەنە بەغدا. هاتنی ناوبراو بۆ بەغدا لە کاتێکدایە کەوا بەرپرسانی باڵای تورکیا چەند جارێکە باز لە ئۆپراسیۆنێکی فراوان دژی گەریلا لە سنووری هەرێمی کوردستان لە بەهاری ئەم ساڵدا دەکات. چاودێران پێیان وایە ئامانجێکی سەرەکی پشتیوانی حکوومەتی محەممەد شیع سوودانی بۆ ئەو ئۆپراسیۆنە بۆ بەشداریکردنی سوپای عێراقە. هەرچەندە بە گوێرەی زانیاریەکان حکوومەتی عێراقڵەتی کردوتەوە بەشداری ئۆپراسیۆنە بکات، هەروەها دواتریش دێتە هەرێمی کوردستان و پێدەچێت یەکێک لە ئامانجە سەرەکیەکانی هاتنی بەشداریکردنی پێشمەرگە بێت لە سنووری دەسەڵاتی پارتی لەگەڵ بڵاوبوونەوەی دەنگ و باسی هاتنەکەی لە ئێستادا چەندین هەڵمەت و کەمپین دژی ئامانجەکانی هاتنی ئەردۆغان ڕاگەیەندراوە و داوا دەکەن بەرپرسانی هەرێم و بەغدا نەچنە ژێرباری داواکاریەکانی دەوڵەتی تورکیا بۆ هەڵگیرسانی شەڕ لە سنووری هەرێمی کوردستان. فالح خەزعەلی پەرلەمانتاری فراکسیۆنی سادیقون ڕایگەیاند بۆ هاوکاریەکانی پارتی سوپای تورکیا بنکەیەکی گەورەی سەربازی لە نینەوە هەیە. ڕاشی گەیاندووە پارتی بە شێوەی ڕاستەخۆ و ناڕاستەخۆ هاوکاری سوپای تورکیا دەکات. بەو هۆیەوە تورکیا بە قوڵاییەکی زۆر خاکی هەرێمی و عێراقی سنوور بەزاندووە و چالاکی تێدا ئەنجام دەدات. خەزعەلی دەژڵێت هەموو ئەو هێرشە زەمینی و ئاسمانیانەی سوپای تورکیا لە ناوەخۆی هەرێم ئەنجامی دەدات بە هاوکاری پارتیە، بۆیەش هیچ جۆرە ئیدانە و ناڕەزایەتیەک دەرنابڕێت دژی تورکیا. ستاندەر نیزمان پێشکەشکردن. شاد و کامەران بن.